لە تەوەری دووەماندا ئێمە هەموومان لە ژیانماندا کۆمەڵە شتێکمان هەیە تایبەتمەندە بە خۆمەوە و لەگەڵەوشدا کۆمەڵە کەلوپەلێکیشمان هەیە کە تایبەتمەندە بە منەوە، لەوانەیە من بە هیچ جۆرێک حەز نەکەم هیچ کەسێکی تر ئەو بابەتانە و ئەو کەرستانەی من بەکار بهێنێت، بەڵام هەندێک جار بەبێ ویستی خۆمان کەسانی دەوروبەرمان ئەو کەلوپەلانەی ئێمە بەکار ئەهێنن و پرسیشمان پێ ناکەن. ئەمانەوێ بزانین ئەمە تا چەند ئاساییە بەکارهێنانی کەلوپەلی کەسانی دیکە، ئەمە لەوانەیە هەندێک جار بگەڕێتەوە بۆی کە تۆ تایبەتمەندی کەسی بەرامبەرێ ناپارێزیت. بۆیە ئێمە ئەمانەوێ زانیاری زیاتر لەسەر تەوەرەکەمان وەربگرین، بزانین چۆن ئەتوانین ئەگەر پێویستمان پێ بێ کەلوپەلی کەسانی دیکە بەکار بهێنین و بە تایبەتمەندیەوە بیانپارێزین. با میوانداری زۆر بەڕێز مامۆستا تارق نەجیب وتۆکو توێژەری دەروونی. مامۆستا سڵاوو لێ بێت و بەخێر بێیت. سڵاو لە جەنابیشتان و سوپاس بۆ ئێوە. مامۆستا هەموومان لە ژیانمانا کۆمەڵە شتێکمان هەیە تایبەتمەندە بە منەوە، لەوانەیە من بە هیچ جۆرێک حەز نەکەم هیچ کەسێکی تر بەکاری بهێنێت، بەکارهێنانی لەلایەن کەسانی ترەوە تا چەند ئاساییە؟ بە ناوی خوای گەورە. ئەو شتەی کە تایبەتمەند بێ بە خۆتەوە و حەز کەی هیچ کەسێ بەکاری نەیەنێ کەواتە هیچ کەس مافی بەکارهێنانی نییە. یانی خۆی ڕوونە. بەڵێ ئەوەی کە تایبەتمەندە و خۆشت حەز ناکەی. ئەمە جیاوازە لەوەی کە هەندێ جار هەندێ شت هەیە تایبەتمەندە و هی ئێمەیە، بەڵام لە هەندێ حاڵەتی تایبەتا ئەتوانین ڕێگە بەین بەوەی کەسانی بەرامبەرمان بەکاری بهێنن. ئەوەیان جیاوازە، ئەگینا کۆمەڵێ لەو بابەتانەی کە زۆر شەخسین، بە تەنها هی خۆتە و حەزیش ناکەی بەکاری بێنن، کەس مافی نییە بەکاری بێنێ. باشە ئەگەر کەسەکە بەلایەوە ئاسایی بێت. بەکارهێنەرەکە؟ بەکارهێنەرەکە، خاوەنەکە. بەڵێ بەڵێ. خاوەنەکەی بەلایەوە ئاسایی بێت کە شتێکی منە کەسێکی تر بەکاری بێنێت چۆن بەکار بهێنرێت؟ خۆ جارێ دوو بەشە، بەشێکی جاری وا هەیە شتێک سیفەتی تایبەتمەندێتی کەسی هەیە، خاوەنەکەشی دڵکراوەیە، سەهلە، زۆر گوێی پێ نایە، ئەمە بۆ ئەم باشە کە وا ئاساییە بەلایەوەی ئەگەر کەسێک زەڕوور بوو بەکاری بێنێ، بەڵام کەسی بەکارهێنەر ئەبێ سنوورێک بۆ خۆی دابنێ، با تۆ بەلاتەوە ئاسایی بێ من شتە شەخسیەکەی تۆ بەکار بێنم، بەس ئەبێ من خۆم ڕاوەستم بەکاری نەهێنم. چونکە لە ئوسوڵی عامە، لە داب و نەریتە گشتیەکە، پێویستە من شتەکەی تۆ بەکار نەهێنم. ئەگەر جەنابت ڕازی بووی منیش پێویستم پێی بوو بە بەکارهێنانەکەی، ئەوەتا بە ڕوخسەت وەرگرتن لە بەڕێزت ئەو شتەی کەوا هی تۆیە ڕوخسەتت لێ وەرەگرم، ئەڵێم بەڕێز فڵان کەس بۆ فڵان بابەت من زەڕوورەتێکم هەیە بۆ مودەی ئەوەنە، ئەتوانی عەزێت کێشی فڵان شتی خۆتم بەیتێ بۆی بەکاری بێنم جا ئەگەر پێت دام سوپاست دەکەم پێشت نەیام نابێ دڵم هیچ کات. ئەتەکێتی گەڕانەوەی ئەم شتە پێویستە چۆن بێ؟ شتێک کە موڵکی گشتی بێ گەڕانەوەکەی ئەبێ زۆر زۆر بە ئەمانەتەوە بێ ئەگەر شتێک تایبەت بێ و بەرامبەرەکە لەبەر دڵی تۆ بداتێ ئەچی بۆ کتێبخانەی گشتی کتێبێک ئەخوازی بە ئوسوڵی خۆی ئەیخوازی لە کاتی خۆیا ئەیبەیتەوە نابێ دوای خەی نابێ لاپەڕەیەکی خراپ کردبێ نابێ بەرگەکەی تێکدابێ شتە گشتیەکان هەر وان کاتێ لە شتێکی گشتی کە بەکارهێنانی گشتیە مرۆڤ ئەبێ ئەمانەت پارێز بێت ئەبێ قیمەتی ئەو شتە بزانێ و ئەبێ سوپاسگوزاری ئەو لایەنەش بێ کە ئەم شتەی بۆ خزمەتی ئەم بەکارهێناوە ئەی ئەگەر شتێک تایبەت بێ و هی کەسێک ئەم کەسە پێی کوردەواری خۆمان ئەڵێ پێی بە جەرگی خۆیا ناوە نا حەز ناکا. زۆر لە کتێبا توشی ئەوە بووم مامۆستا کتێبەکەم براوە هەر نایهێننەوە. بەرگەکەشیم نەدیوەتەوە. جا ئەوە ناشیرینە یانی ئەوە شتێکی زۆر ناباشە بەڕاستی من بۆیە ئەو نمونەیەم هێناوە یانی کتێب برد خواستن شتێکی گشتیە جاری وایە کەسێک یەتە ماڵی تۆ ناونیشانێک ئەبینێ جێگەی سەرنجە لەلای پێ دەڵێ ئەتوانم ئەم کتێبە بەرم تۆش ئەڵێی پێت خۆشە کەسێ سوودی لێ وەربگرێ ئەڵێ من خوێندوومە تۆ جەنابیشت بیبە ئەڵێی بە مانگێک ئەیهێنمەوە. مانگ تێپەڕێ نایەنێتەوە دوو تێپەڕێ نایە جا هەر بالمناسبە با ئەو گلەیەش لێرەوە کەم برادەرێک هەیە بەرنامەشی هەیە نزیکەی 15 کتێبی 4 ساڵ لەمەو پێش بردم بۆ یەک بەحس قسەی زلیش ئەگا لەسەر تەلەفزیۆن هەتا ئێستاش بۆی نەهێناومەتەوە. مامۆستا ئەتوانین زۆر شەخسیش بوون کتێبەکان. مامۆستا ئەتوانین بڵێین لەوەی کە هەندێک جار خوێندنەوەی کەسانی چواردەوریش گرنگە من هاوڕێیەکم هەیە لە لە من دڵنیایە کەسایەتی من ئەزانێ لەوەی کە ئەزانێ لەوانەیە من پێم ناخۆش بێ کە شتە تایبەتیەکانی من بەکار بێنێ پێم ناخۆش بێ بەڵام ئەو داوام لێ بکا بەڵام من لەبەرئەوەی کە هاوڕێمە بۆی کە دڵی نەشکێنم لەبەرئەوەی کە عاجز نەبێت داواکەی ڕەت نەکەمەوە و ئەو شتەی بەمێ ئەکرێ هەنێ جار ئێمە ڕێز لە کەسایەتی کەسی بەرامبەریشمان بگرین لەوەی کە من ئەزانم پێی ناخۆشە با هەر داوای لێ نەکەم کە ئەو کەلوپەلە تایبەتیانەی خۆی بات بە من کە من بەکاری بهێنم. ئەو ئەخلاقە بەرزە زۆر زەرورە کە هەموومان هەمان بێت بەرامبەرەکەمان ئیحراج نەکەین یانی لە سەرەتا وتمان هەندێ شت هەیە تایبەتمەندی خۆتە هەندێ جل و بەرگ هەیە هەندێ پێداویستی هەیە هەندێ شت هەیە فەقەت هی خۆتە جاری وایە خوشکەکەشت نابێ بەکاری بێنێ ئیتر نابێ لێرە ئێمە ڕێگە بە خۆمان بەین بەرامبەرەکەمان ئیحراج کەین لەو حاڵەتا تۆ ئەبێ یا دڵی خۆت بشکێنی یا دڵی ئەو بشکێنی. یا دڵی خۆت دەشکێنی و شتەکەی ئەیەیتێ و دوایش ئەڵێی شەڵا نەمایە. شەڵا نەما دەجا. بیانووم بۆ بدۆزایەتەوە کە نەیەمێ. قانعی شاعیر یادگاریەکی خۆشی هەیە لەو مەنتیقەیەی ئێمە ئەڵێ ئاوا بەلای شوانێکا ئەڕوات لە دێیەکەوە بۆ دێیەکی کە زۆری برسی ئەبێ. بەڵێ شارەزوور. شارەزوور بناری شارەزوور ئیتر لەم دێیەوە ئەڕوا بۆ دێکەی کە لەویا شوانەکە نیوەڕۆیە خەریکە بێ نانێک ئەخوا و ئەم بابەتانە هەر لە دڵی خۆی ئەڵێ خۆزگە خوڵکی بکردمایە شوانەکە ئەیناسێت لەو مەنتیقەیە ناسراوە بۆ نزیک ئەبێتەوە ئەڵێ مامۆستا عەزیز فەرموو لەگەڵما بەشداریەک بکە نانەکە کەمە بێ بەشداریەکە لەگەڵیا و ئەیخۆن و دوایی کە هەڵەسێ ئەڵێ بە قوزەڵ قورتی خۆت بێت عافیەتی خۆت نەبێ قانع پێی ئەڵێ ئەیکا بە سوعبەت لەگەڵیا ئەڵێ مامۆستا بۆ وا ئەڵێی ئەڵێ بەخوا لە ناچاریا منێ بانگ کرد ئێستا کە من ڕۆشتم هەزانم چیم پێ ئەڵێ جا لە ڕوو پێت بڵێمەوە جاری وایە کەسێک داوای شتێک لە تۆ ئەکا تۆ ئیحراج ئەبی شەرمەزار ئەبی ئەڵێ ئەگەر نەیەمێ دڵی شتێ ئەکا ئەگەر نەیەمێ چی کاتێکیش کە ئەیەیتێ بە دڵ نایەیتێ ئەسڵ وایە لەو شتانەی کە ئێمە ئەی بەخشین دڵمان پێی خۆش بێ نابێ لە بەخشینا دڵمان ناخۆش بێ نابێ لە یارمەتیدانی خەڵکا دڵمان ناخۆش بێ دەی ئەم جۆرە لە بەخشین دڵت ناخۆشەکا ئەم جۆرە لە یارمەتیدان دڵت ناخۆشەکا تەبعەن ئەمە جیایە لەوەی بەرامبەرەکەمان زەرورەتی هەیە هەندێک کەس هەیە کردوێتی بە خوو شتی هەموو کەس بەکارەهێنێ. هەر ئاوا دانیشتووە یەکێ لە تەنیشتیاتی تەزبیحەکەی لە دەستی وەرەگرێ دوایی نای. تەواو ناشیبینێتەوە. ئەڵێن تەزبیح کەس خاوەنی نییە. ئەم ئینسانە کردوویەتی بە خوو. لەگەڵ هاوڕێیەکی هاوڕێکەی ئەڵێ وەرە با بچینە دەرەوە بە سەیارەکەی من. کەچی هەر لە نێوی ڕێگا ئەڵێ ئەو تخوا بۆ نایەیتە سەکنەوە سوکانەکەم بەیتێ من لێ بخوڕم. بۆ بە خووی؟ ئەمە بێ ڕایگرین. زۆر باشە. نابێ بێین بەمە. هەندێک کەسیش هەیە زەروورەتێکی هەیە. بۆ نموونە کەسێکە. پێویستی بە بابەتێک هەیە ئەو نیەتی بۆ کاتێکی دیاریکراو ئەیەوێت دەمە حاڵەتێکی ئینسانیە با شتی شەخسی منیش بێ بەڵام بتوانم یارمەتی بەم ئیشێکی ئەو حەلە کات بەڵێ. لەم لایەنانەوە ئەگەر کەسەکە زەرورەتی هەبوو خۆی نەیبوو خوو ئەخلاق نەبوو تیایا کە بەردەوام شت لە خەڵک و لەملاو لەولا وەربگرێ جا بۆ خواردن پێڵن کابرا ناخونەگرە بە بازاڕا ئەڕوا گوڵەبەڕۆژەیەک ئەبینێ، قەزوانێک ئەبینێ، چەرەسێک ئەبینێ، بە لای هەر دووکانێکا ئەڕوا ئەم پێڵێن ناخونەک. هەشە بۆ جلوبەرگ و پێداویستیەکان هەر وایە. یەتە ماڵەکەت تۆ ڕێزی لێ ئەگری، چایەکی ئەیتێ، قاوەیەکی ئەیتێ، ئا ئەڵێی وەرە ئەها ئەم کتێبانەشم کڕیوە، کاتێک ئەزانی بە دوو کتێبەوە ئەچێتە دەرەوە لە ماڵەکەی تۆ. ئەڵێی ئەم جلانەم کڕیوە، کاتێک ئەزانی داوای شتێکت لێ ئەکا کە زۆر زۆر تایبەتە. ئەمە نابێ شەرم کەین لە ڕووی ئەم جۆرە ئینسانانە. پێویستە ڕاگیرێت. بەڵێ. نابێ ئەخلاقی ئەمانەش وامان لێ بکا کەسێک کە زەرورە چونکە بەشێک لە ئینسانیەتی ئێمەش ئەوەیە. بەخشینە. لە کاتی زەرورەتا نەفەرێک هەیە لە هەموو ژیانیا یەک جار ئیشی بە بابەتێکە بۆ دیارە مەوقیفێک هەیە پێویستی بەم چاکەتەی منە خۆی نیەتی بۆی پێوەی دیار نەبێ جایەت کام چاکەتەم جوانە ئەیەمێ لەو حاڵەتەش ئەوش کە پێویستی پێیەتی ئەبێ بزانێ چۆن بردوێتی بە پاک و خاوێنی بیبات، بە جوانی بێنێت لە کاتی خۆیا تەسلیم بکاتەوە. زۆر باشە مامۆستا ئێمە بۆچونی هاوڵاتیانیشمان لا گرنگە هاوکارانمان ڕاپرسیەکیان بۆ ئێمە ئامادە کردوە با پێکەوە بینەری بین بزانین هاوڵاتیان ڕایان چیە لەسەر ئەوەی لە بەکارهێنانی کەلوپەلە تایبەتەکان لە ژیانماندا با پێکەوە بینەری بین. بە بۆچوونی تۆ گرنگی مۆڵەت وەرگرتن لە کاتی بەکارهێنانی کەلوپەلی کەسانی ترا تا چەندە گرنگە و پێشمان بڵێی لە ژیانی خۆتا کاردانەوەی تۆ چۆن بووە کاتێک کەسێک بێ مۆڵەت کەلوپەلی تۆی بەکارهێنابێت؟ سەرەتا بەخێربێن سەرچاو، ئەو بابەتە بابەتێکی گرنگە بەحەقەت. بابەتی مۆڵەت وەرگرتن زۆر زۆر تایبەتە وە زەڕوڕە ئێمە هەر لە ئاینی ئیسلاما ڕێگەشمان پێ ئەڵێ سێ جار ئەگەر بۆ نمونە بۆ نمونە من بێمە بەردەمی ماڵی ئێوە ئەبێ سێ جار لە دەرگاکە بەم ئەگەر هاتوو بەڕێزتان دەرگاکەتان نەکردەوە دیارە ئەوە پێویستە من بڕۆم ئەوە مۆڵەتت پێ نەداوم وە بە هەمان شێوە لە بابەتەکانی ناوماڵی خۆماوە یا پێداویستیەکانی تایبەتمەندیە بە خۆمەوە. من پێم جوانترە کە هەر کەسێک هات داوای بابەتەکەم لێ بکە وا جوانترە مۆڵەتم لێ وەربگرە بەڵام ئەگەر مۆڵەتی وەرنەگر بە حەقەت شتێکی جوان نییە و جائیزیش نییە. کەسەکە جاری وا هەیە ئەونە تێکەڵە لەگەڵ بەرامبەرەکە ئەوەی لێ ڕابینێ کە شتەکانی بەکاربێنێ بەڵام بە ڕەئی من ئەوەش تەئسیری هەیە تۆ خۆت مۆڵەت وەرگری ئینجا شتەکان بەکاربێنی شەرت نییە ئەو کەسەی بەرامبەرە بۆ هەموو شتێک هەر ڕازی بێ یا پێی خۆش بێ کە شتەکانی بەکار بێنی جاری وا هەیە تەبیعەتەکان ئەگۆڕێ لە کەسێکەوە بۆ کەسێکی تر جاری وایە. پەروەردەش تەئسیری هەیە لە مناڵیەوە کەسەکە فێری ئەوەکەن ئایا شتی کەسانی کە بەکار بێنێ یا ڕوخسەتی لێ وەرگرێ ئینجا بەکاری بێنێ بەڵام بە ڕەئی من لە هەموو حاڵەتەکانا تۆ هەچ کەسێک بەگەر برادەرە بەگەر خزمە بەگەر زۆر تێکەڵ بی لەگەڵیا زۆر تێکەڵ نەبی لەگەڵیا هەر ڕوخسەتی لێ وەرگری چونکە هەر شتە و تایبەتمەندی خۆی هەیە لەوانەیە تۆ بۆ نمونە کەسێک ئەگەر کراسێکە باتێ ئاساییە بەڵام لەوانەیە گەر پەرداخی ئاو پەرداخێ و ئاو بخۆ یا ڕوخسەتی لێ وەرنەگری یا شتێکی بەکاربێنی ئەمە عنی کەسێک بۆ کەسێکی تر ئەگەڕێ شتێک بۆ شتێکی تر فەرقە بە ڕەئی من هۆکارەکەی ئەوەیە پرسکەی بە کەسی بەرامبەر ئینجا شتەکانی بەکاربێنی لەوانەیە باشتر و گونجاوتر بێ بۆ. مۆڵەت وەرگرتن لە هەر شتێکا لە هەر شتێکی خۆتا کە ئەیبەخشی بە خەڵکی تر ئەوەش ڕەوشتێکی زۆر جوانە ئینسان هەیبێ چ لە شتی ماڵەوەی ماڵەوەیە یا لە هەر فەرمانگەیە کە دەوام ئەکەیت پێویستەکە ئەو کەسەی کە شتێک لێ وەرەگرێ هەتا شتێکی بەسیت بێ بۆ نمونە وەرەقەیەکیش بێ پێویستەکە پێ بڵێ ئەتوانم ئەو وەرەقەیە بەرم ئەنجا بیبا یا قەڵەم جافێکی بەسیت پێویستەکە مۆڵەت وەرگرێ ئەنجا بتوانێ بیبا چونکە لەوانەیە تۆ ئەو شتە هەر یەکسەر بیتی هیچ پێویست نەکا لای خۆت هەڵیگریت و پێویستە پێی بێیان بەڵام ئسوڵەکە جوانترە کە پرسی پێ بکرێ ئەگەر پرسی پێ نەکرێ تۆ لە خۆتەوە پێت ناخۆشەڵێەوە هی من بوو بۆچی بردی لە کاتێک ئەگەر پرس نەکا بیبا یەکسەر تەسیرت تێکا و پێت ناخۆشە بەڕای من هەر شتێک دەستکاریکی لە ماڵی خۆتا لە دەرەوە هی کەسێکی تر بوو پێویستە کە پرسی پێ بکەی ئینجا هەڵیگری. ئەو کەسەی کە پێویستی بە شتێکی تۆ هەیە با ڕوخسەت لێ وەرگرێ ئەوە نەبێ لە خۆ دەستکاری شتەکانت بکا بیبات و ئاگادار نەبی. دوایی کە ئەیەتە سەرباری ئەوەی گلەی لێ ئەکەی گلەی و گلەیکارێکە تۆزێ زەحمەت و ناخۆشە تۆ من دایمە دایمە ئەوە هاتۆ بەسەر منا بەسەر خەڵکانی ترا هاتۆ داوای شتێکی لێ کردووم لە ماڵەوانێ خۆ شتەکە هەمێتی نییە بەڵام خۆ داواکاریکی جوان داوام لێ بکە بۆ ئەوەی من بتوانم یەکەم جار بتدەمێ دووەم جار بتدەمێ سێم جار بتدەمێ. هەندێ شت هەیە خەتی سوورە هێڵی سوورە ناتوانی بەکاری بەی مەسەن بۆ نمونە فڵچەی دەم و دان شتن من زۆر جار بینیومە لە ماڵێکە یەک دانێ دوان سیان بەکارێنن ئەمە کارەساتە بەڕاستی مۆڵەتی ژۆ ناگرن لە یەکتری ئەڵێ قەیچێکە بینی خوشکەکەمە ینی براکەمە لە خێزانێکە کە دۆست دوای سێرەکەی کچ کاردانەوەیەکی چ background ێکی خراپی لەکەوێتەوە لە کۆتایە تەندروستی ئەویش تێگەچێت. مۆڵەت وەرگرتن زۆر زەرورە یانی شتی هەچ کەسێک بەکار بێنیت ئەبێ سەرەتا مۆڵەتی لێ وەرگری چونکە مۆڵەت وەرگرتن وەکو وایە تۆ حساب بەو کەسە ئەکەی کە شتەکەی بەکارهێنی جاری وا هەیە 100% دڵنیای و کەسە شتەکە تێیاتێ بەس هەر ئەبێت من وەکو شخصی خۆم هەر زۆر پێم جوانە مۆڵەتی لێ وەربگری تەنانەت کەسی نزیکی خۆشت بێتە خوشکی خۆشت بێ زۆر زەرورە من خۆم چەند جارێک داوای شتیان کردووە یاومە پێیان یانی ئەو شێ ئەو شتەم زۆر خۆش ویستە جۆر بە جوانی بە پاکی چۆنەڵێ یاومە پێیت کە سەیرەکەم بۆ مێنێ بۆی هێناومەتەوە بەو شێوازە نەبووە یان زۆر پیس بووە یان دڕاوە یان ئیتر جوان بەو شێوە نەیهێناوەتەوە کە خۆم ویستومە. سوپاس بۆ هاوکارمان تەرزە و تەواوی هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەم ڕاپرسیە. مامۆستا گوێمان لە ڕای هاوڵاتیان بوو لەسەر ئەوەی کە چۆن شتی کەسانی تر بەکار بێنین، یەکێک لەوانە وتی کە لە ئیسلامیشا هاتووە بێ سێ جار لە درگا بەیت ئەگەر نەیان کردەوە هەرچەندە ماڵیش بوون ئەبێ بەجێی بێڵیت. ئەمەش کەواتە لە دینیشا هەر بەو جۆرە باس کراوە مۆڵەت وەرگرتن هەیە. دین سەرچاوەی ئەخلاقە، ئێ ئەمەش یەکێکە لە ئەخلاقە بەرزەکان کە تۆ بەبێ پرس هیچ شتێکی هیچ کەسێک بەکار نەیەنی نەچیتە ناو لای تایبەتمەندییەکانی ئەوەوە. لەبەرئەوە بە فعلەن ئەگەر لە ڕوانگە دینییەکەوە سەیر بکەیت ئەبێ هەموو مرۆڤێک ئەگەر خۆی بە دیندار بزانێ ئەبێ ڕابوەستێت لە بەرامبەر. دووش ئەبێ بەشێکی قەناعەتیشی هەبێ یانی قەیچێکە ئێستا من هەندێ شتێ نیمە ژیانی خۆمم قبوڵە تۆ هەتە. ئێ بۆ دوو سەعات لێت وەرگرم خۆ ژیانی من ناگۆڕێ با من هەر ئەمە بم کە هەمە وانیە؟ جلوبەرگی خۆمم قبوڵە بارودۆخی خۆمم قبوڵە وەزعی خۆمم قبوڵە وانیە؟ بەشێکی عیزەتی نەفسیش لەوەیایە کە قەیچێکە شتێکیشم پێویستە با داوا نەکەم مەگەر شتێک بێ زەڕورەتێک و ئەساسیاتێکی ژیان بێ کە هیچ مەجالێکی تیا نەمێنێ. کە ئیتر مەجالێکی تیا نەبێ ئەگینا شتێک هەر بۆ تام و چێژێکی کاتیە بۆ کەشخەیەتیەکە بۆ فزولیەکە ئینسان ئەبێ عیزەتی نەفسی هەبێ ئەم شتانە بەکار نەیەنێ ئەو بەڕێزانەشی کە ئێستا سەیری ئێماکەن وا تەسەور نەکەن قسەکانی پێش ڕاپۆرتەکەمان بیر نەچێتەوە وتمان ئەخلاقێکی بەرزی ئینسانی بەدەمەوە بوونە هاوکاریکردن ئەمەیان جیایە. بەڵام شتێک هەیە هیچ زەڕوور نییە یانی ئێستا من خۆم جلوبەرگی مەزبووتی خۆم هەیە و بۆ موناسەبە ئێستا بەس ئەمە سەیرانە ئەچمە دەرەوە حەزەکەم قاتێکم لەبەری تۆیا بینی و ئەو قاتەی تۆ لەبەرکەم ئێ گەر لەبەری نەکەم چی ئەبێ؟ بۆ ئەبێ ئەوەی تۆ لەبەرکەم ئەو چوار قاتەی تر کە لەبەرم کردووە با ئەوانە لەبەرکەم وانیە؟ لەم حاڵەتە ئەم عیزەتی نەفسە ئینسان زۆر ئەپارێزێ لە ئیحراج بوون ئینسان زۆر زۆر ئەپارێزێ لە ئیحراج بوون ئەو خاتوونە بەڕێزە قسەیەکی جوانی کرد وتی من خەڵک هەبووە شتم ماوەتێ بە جوانی تەسلیمم کردووە بەڵام کە بۆی هێناومەتەوە ئەو شتەی بۆ نەهێناومەتەوە کە من یا دڕاندوێتی یان پیسی کردووە وانیە؟ مامۆستا تۆزێک لە بەینی تووشی ئەم ئیحرا. خانمەکانە لە بەینی خاتوونەکانە ئەم گۆڕینەوەی هەیە وەنیە ئەم شت گۆڕینەوەی شتە هەموو هەیە موشکیلەکە بەتایبەت چیە؟ یەک داواکاری هەیە کە لە خاتوونەکانە بینیومە بۆنەیەک ئاهەنگێک ڕاست. شتێک هەیە لە پێشا ئاڵتون لە یەک داواکەن ئەزانی ئاڵتونی چی زۆر گران نەبوون. بەها لە وە یەک داواکەن. بەرپرسیارێتیشە. ها نەبوونی قەناعەتە و مەسئولیەتیشە بە فعلەن ئێستا هەندێ شت هەیە وەری ئەگری خەتەرە سەیارەیەک وەرەگری خوا نەخواستە بە دەستەوە وەرگەڕا وایە وانیە ئامێرێک شتێکی تایبەت وەرەگری وا سووتا ئاڵتونێک لە کەسێک وەرەگری وا ون بوو پێ دەبژێرێت عەیبە پێ نابژێرێت تۆ عەیبارە بی وایە؟ بۆیە لە هەندێک لەم حاڵەتانە ئەوەی چارەسەری مەوزوعەکە ئەکا قەناعەتە قەناعەت کەین ئێستا دە دەست جلی هەیە ئێ دە دەست جلت هەیە بەشی دە ساڵێکە وایە ئەم دە دەست جلە لەبەرئەوەی ئەمەیانی لە موناسەبەیەکا لەبەر کردووە ئێستا ئەیەوێ لەبەری نەکاتەوە مەجبورە بێ چە تەکلیف لە هاوڕێیەکی بکات جلێک لەبەر کات لەناو عایلەیە تا ڕادەیەک ئاساییە مەسەن چەند خوشکی تیایە خوشک و کچ و دایکی تیایە جل و بەرگەکەیان بۆ یەکتر ئەبێ باوک و کوڕی تیایە جل و بەرگ و شتیان بۆ یەکتر ئەبێ لەویشا هەر پرس کردن. زۆر باشە. لەویشا هەر پرس کردن ئەمەش بۆ هەندێ لە جل و بەرگە گینا بۆ هەندێ تری جل و بەرگێ بە هیچ جۆرێک تایبەتمەندی ئەو کەسەیە کەس ناتوانێ بەکاری هێنێ یەک ڕستەم هەبوو لەسەر ئەو قسانەی ئەو بەڕێزانە زۆر دڵخۆش بووم یانی مستەوایەکی بەرزی سەقافی ئەدەبیاتێکی جوانی قسەکردن قسەیەکی مەنتیقی بەڕاستی دڵخۆشم کە خەڵک بەو جۆرە تێگەشتووە و بەو جۆرە ڕای خۆی لەسەر ئەم بابەتانە دەرەبڕێ. زۆر باشە ئەتوانین بڵێین ئێستا تۆ ئاماژەت بۆ کردووە کە هەندێک کەس هەیە ئۆتۆمبێل داوا ئەکات سەیارە داوا ئەکات هەندێک جار کە من نایەم بەو کەسە لەبەر هەم پاراستنی پەیوەندیەکەمانە و هەم پاراستنی سەلامەتیشە لەبەرئەوەی کە من بیرەکەمەوە ئەگەر من ئەو ئۆتۆمبێلە بەم بەو کەسە خوا نەخواستە ئەگەر ڕووداوێکی پێ بکات لەوانەیە ژیانی خۆشی بکەوێتە مەترسیەوە هەندێک جار لەوانەیە بڵێ نا با دڵی لێم بیەشێ بەڵام خوا نەخواستە ڕووداوێک ڕوونەیا کە قەت کەسمان بیرمان نەچێتەوە. ئەکرێ هەنێ جار ئەو نایەی ئێمە کە ئەیڵێن لە خراپە نەبێت لەوە نەبێت کە ئێمە کە ئیستا پێمان وتە بەخوا کەسێکی زۆر ڕەزیلە داوای هەرچیەکی لێ بکەی نایات و نایکات بۆمان. بە دڵنیایەوە مەرج نییە هەموو ناکان نیشانەی ئەوە بێ ئێمە کەسێکی خراپین. جاری وا هەیە ئەم شتانە دێ و ناشتوانی بە بەرامبەرەکە ڕوونکردنەوەی بۆ بەی و جاری وایش هەیە ناچارەبین سوکە درۆیەکی بۆ ئەکەی ئەڵێی وەعدم ماوە ئیشم هەیە ئیلتیزامێکم ئەچمە هەیە دەرەوە. ئا ئەچمە دەرەوە هیچ یەکێک لەمانە ناچیتە دەرەوە هەمووی ترس لەوەیە ئەترسی تووشی ئیحراجیەک ببی کەسەکانیش خۆ دەیناسی جاری واش هەیە نەفەرەکە حاڵەتێکی وەکو وتم زەرورەتێکی بۆ دروست بووە هەرچیەکت هەیە پێی ئەبەخشی لەو کاتەیا بەس بەوەی ئەو ئینسانە فریای ئیشە زەرورەکەی خۆی بکەوێ بەس ئەوە خراپە ئەمە ببێت بە ڕەفتارێکی زاڵ بەسەر ئینسانێکا کە بۆ هەموو شتێک تەقە با لە دەرگای خەڵکی. ئێ هەر بۆ خۆی ناخۆشە. دوو دە کەس پێی ئەڵێ بەڵێ لەوەچێ سێ کەس پێی بڵێ نەخێر. ئەگەر تەریق ببێتەوە لە نەخێرەکە ئەوە دڵی ئازار ئەچەشێ. ئەگەر تەریق نەبێتەوە کەواتە قۆناغێکی زۆر مەترسی بڕیوە لە ڕووی شەخسیەتەوە ئیتر پێی عەیب نییە ڕوو بشکێنرێت. جا مرۆڤ کە گەشتە ئەو ئاستە خەتەرە. یانی ئیستا نەفەرێک گەشتە ئەوەی کە ڕووی شکێنرا و پێکەنی و گاڵتەی لێهات کە ئەوە خراپترە لەوەی کە بڕوات شت ببا و نەیباتەوە بۆ خەڵک. بۆیە مرۆڤ بۆ ئەوەی ڕووبەڕووی ئەم حاڵەتە نەبێتەوە قەناعەتی هەبێ باشە، دوو، چاوکراوە و ڕۆشنبیر بێ بزانێت چ شتێک تایبەتمەندی ئینسانەکانی ترە، سێ، بیر بکاتەوە لە حەلکردنی کێشەیەک یا لەوەچێ لە سێ ڕێگە چوار ڕێگە زیاتری لە بەردەما هەبێ، ڕێگەکە هەر ئەوە نیە بچم شتەکە لە فڵان کەس بخوازم، ئەمڕۆ شتێکم زەروورە باشە ئیلا ئەبێ بێم شتێک لە بەڕێزت بخوازم، بەڵام ئەگەر ئیشەکەم بخەمە سبەینێ پێویست ناکات شتەکەی تۆ بخوازم، بۆیە ئاساییە شتەکە ئەخەمە سبەینێ، یانی ڕێگەیەک زیاتر هەیە بۆ حەل کردنی ئەم کێشانە. چوارەمیش ئەگەر هەر ناچار بووین داوای شتەکان بکەین، ئەوە ئەو کاتە بە ئەتەکێتی خۆی و داوا بکەین، ئەگەر سەردانە، ئەگەر داواکردنە، وەکو ئەو خاتوونە بەڕێزە وتی تەقەی درگاکەش سێ جارە. ئەمە بۆ کەمالیات، بۆ زەروریات قسەکە لەوە چێ عەکس بێت. ئەبێ لە زەروریاتا دەرگا بکەینەوە کەسمان شەرم نەکەین. من گوێم لە وتاری یەکێ لە مامۆستا بەڕێزەکان گرت وتی دراوسێکەمان ئیشی ماڵەوەم هەبوو هیچم پێویست نەبوو هیچ چووم تەقەمان لە دراوسێکەمان وتم بێزەحمەت پاچ و خاکەنازێکتان هەیە بمەنێ؟ وتی بەڵێ بەسەر چاو هەمانە. ئەڵێ پاچ و خاکەنازەکەم هێنا دامنا هیچ ئیشێکم پێ نەکرد، خێزانەکەم پێی وتم، وتی ئەوە تۆ بۆ ئەمەت هێنا؟ چ ئیشێکت پێ بوو؟ ئەو پاچ و خاکەنازی خۆمانە بۆ عەیبارێ کردم؟ وتی عەیباری نییە ئەمە دراوسێمە، ئێستە من چووم داوای زەڕوورەتێکم لێ کرد بۆی ئەگەر بەیانی ئەویش زەڕوورەتێکی هەبوو ڕووی بێتە قەبالە دەرگاکەی من بۆ زەڕوورەت ئەها. ئەم دەرگایە ئەبێ بە کراوەیی بهێڵینەوە، لە شتی زەڕوورەتا ئەبێ زۆر سەهل بین ئەبێ دەرگاکە بکەینەوە، بەڵام لە شتی کەمالیاتا وەڵایی من لەگەڵ ئەوەیام کە زۆر توند ئەمە شتی زەرورەت کە ئاساییە بەس بۆ شتی کەمالیات ئاسایی نیە. هیچ ئاسایی نیە شەخسیەتی خۆمان گەورەترە لە. باشە یەکێک لە هاوکارەکانمان باس لەوە ئەکا کە ئەمە چەند ڕۆژێ پێش ئێستا باسی لەوە کردووە کە یەتە شوێنی کارەکەی باشە لەسەر کۆمپیوتەرەکەی دائەنیشێت ئیشێکی دەرەوەیە بێت شتەکانی لە شوێنی خۆی بەجێ ئەڵێ بەس کە یەتەوە سەیرەکا بۆنەکەی بەکار هاتووە سەیرەکا سەعاتەکەی لە دەستی یەکێکی ترایە عەینەکەکەی براوە کۆمەڵێک پێداویستی و شتی خۆی هەیە کە پێویستی پێیەتی هەر بە زیندوێتی میراتەکەیان بەش کرد. هیچی نەماوە. نا شتێکی ناشیرینە. بە تایبەت بۆنەکەی فەقیر هەر هیچ شتێک هەر هیچ بابەتێک یانی مەوزوع ئەوە نیە ئێستا تۆ ئەو شتانەی کە لەویا دای ئەنێی کە دای ئەنێی بۆ ئەوە نیە کە قیمەتی نازانی لەگەڵ تۆ جوڵای من بچم ئەو شتانە دەستکاری بکەم نا تۆ دڵنیای لەو سەر مێزە و شوێنی خۆتە بۆیە بە ئارەزووی خۆت چی لە کوا دانێی چۆن دایەنێی وایە وا نیە نابێ ئەوە ڕێگە با بە من کە ئەمە بکەم هەندێ برادەر هەیە بۆ سوعبە دەیکا بەس بەڕاستی ئەوە سوعبەت نیە هەندێ کەس ئەڵێ هەر ویستم تاقیت کەم ئێ بۆ تاقی ئەکەیتەوە ڕاست نیە ببورن یانی ئەم قسەیە هیچ ڕاست نیە بۆ تا یانی چی تاقی ئەکەیتەوە شتێکی تایبەتی خۆیەتی تۆ بۆ بەکارێنی سەعاتەکەی بەکارەهێنی کێ ئەڵێم سەعاتە ڕەس ئێستا سەعات بەشێکی زیرەکە وایە کێ ئەڵێ ڕەسمی شەخسیت یانی ئەم سەعاتە تۆ بەکارێنی وانیە ئەم برادەرە ئاگاداری ئەم شتانە نیە یەتەوە ژوورەکەی تەماشاکا شتەکە نەماوە یەکسەر لەوەچێ سەت گومانی خراپی بۆ دروست بێت بڵێ دزیم لێ کرا وانیە توشی حاڵەتێکی دەروونی ناڕەحەت ئەبێ لەوە ئەچێت سێ شتی لەویایە مێشکی مشەوەش بووبێ وا هەست کا چوار بووە سیانەکەی بۆ هێنۆ بەس گومانی هەر لە هاوڕێکانیەتی ئەڵێ بەخوا شتێکیان هەر بردووم. کە بەبێ پرس ئەوەیان برد دوایی ئەگەر لە شوێنێکی کەش یا ڕۆژێکی کەش هات بۆ ئێرە پارەکەی لە ڕێگایا لێکەوتبوو وایە؟ لە ماڵەوە هەر نەیهێنابوو، لە تەکسیا پارەی یابوو باقیان نایابوویەوە، لەگەڵ ئاوا بیری کردەوە یەکسەر گومانی بۆ هاوڕێ باشەکانی خۆی ئەڕوا، بۆچی؟ چونکە ئەم هاوڕێ باشانە سنووریان نەپاراستووە. باشە ئەمە سوعبەتە، ئەمە گاڵتەکردنێکە لەگەڵ ئەو کەسەیا، کەسێکیش هەیە مۆڵەت وەرەگرێ، بەس کەسێکیش هەیە لەبەر چاوی خۆتە ئەڵێ ئەوە من ئەمەم برد، ئەمە چۆن مامەڵەی لەگەڵا بکەی؟ ئەوە بێ شعوریە ئیتر، ببورن هیچ مەجالێکی تیا نیە. ئەو زمانەی کە ئەتوانی پێی بڵێی ئەمەم برد هەر ئەم زمانە ئەتوانی پێی بڵێی بە یارمەتی ئەتوانم ئەمە بەرم یارمەتیم هەیە ئەمە بەرم ئەتوانم بۆ فڵان شت بەکاری بێنم ئیتر ئەوە یانی ئەوەیان بەخوا بێ شعوریە. ئاماژە بۆ کرد وتی ئێستا بۆ منە سەعاتمان هەیە smart ە و لەبەرئەوەی کە ڕەسم و شتی تیایە سەبارەت بە مۆبایل من خۆم یەکێکم لەو کەسانەی کە حەز ناکەم بۆ هیچ کەسێک سەیری مۆبایلەکەم بکات لەبەرئەوە نا کە شتێکی زۆر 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 تایبەتی تیابێ بەڵام هەنێ جارێ کە لەگەڵ خوشکەکەی خۆشتا قسە ئەکەی لەوانەیە ئەو قسەکردنەی ئێوە ئەگەر کەسێکی تر بیخوێنێتەوە لەوانەیە تێنەگا کە ئێوە چی ئەڵێن، بەڵام هەنێ جار کەسێک هەیە داوای تەلەفونێکت لێ ئەکا، کەسێک هەیە بۆ نمونە ڕەسمێکی پیشانی، بەڵام لەگەڵ ئەو ڕەسمەت پیشاندا ئەو چۆتە ڕەسمی ساڵە پێش ئێستا، ڕۆشتە لەسەر ڕەسمەکان، وت بۆ تەلەفونێ مۆبایلەکەی تێیتێ سەیرەکەی ئەچێتە سەر ڕەسم، ئەچێتە سەر کۆمەڵە بابەتێکی تر، یا هەنێ جار هەر تەلەفونەکەی کە داتناوە کە جەڕەسێکت بۆ یەت سەیر ئەکا بزانێ کێ تەلەفونەکەی بۆ کردوویت. ئەمە ئەچێتە چ لایەنێکەوە؟ ئەمەش هەر ئەوەیە هەر شتێکی زۆر زۆر تایبەت نیە بە ژیانی منەوە؟ بە فعلەن خۆی تایبەتمەندی هەموو ئەو شتانە ئەگرێتەوە جارێ ئەمەی کە سەیری مۆبایلەکە ئەکات شتێ فزولیە هەر بزانم کێیە ئەگینا نەچووەتە ناو زانیاریەوە گوێی لە هیچ نەبووە. تایبەتی لە ناو پاسا لەگەڵ خۆتا ئەیخوێنێتەوە نامەکان. ئا حاڵەتێ حاڵ فزولیە یانی جاری وا تۆ مۆبایلەکە هەڵەگرێ ئەوەی تەنیشتیشت هەر سەیرەکا بۆ وەتسەپە بە شتێکە لەوەچێ ڕەسمەکەی لەسەر بێت حەز کا ئەم ڕەسمە ببینێ بزانێ کێ تەلەفونی بۆ ئەمە شتێکی فزولیە و جوان نیە بەس ئەوەی تریان ڕوخسەتەکە زۆر موهیمە تۆ خوشکەکەت یا هەر کەسێک پێ دەڵێ زەحمە نەبێ توانم موبایلەکەم وەحدەی تیا نەبێ موبایلەکەی تۆ تەلەفونێ بکەم ڕوخسەتی چی لێ وەرگرتووی بە موبایلەکەی تۆ تەلەفونێک بکات تەواو تەلەفونیش بە سەوتە ئێ کەواتە ئەم ئینسانە بێ پابەند بێ بە ئەخلاقیاتی ئەم داواکردنەی خۆیەوە فەقەت هەندێک کەس هەیە لە ئاستێکی زۆر بەرزیشە ئەم داواکارەکە ئەڵێ ئەمە ڕەقەمەکەیە جەنابت خۆت بۆم وەربگرە هەیە ئەڵێ تۆ پێم بڵێ بزانم password ی موبایلەکەشت چییە؟ باشە تەلەفون تەلەفونەکە ئەکات تەلەفونەکەی کرد هەیە زۆر ڕەوشتی بەرزە یەکسەر ئەینێ بە گوێیەوە سەیر ناکا بزانێ چۆنە تەواو بوو یەکسەر ئەیکوژێنێتەوە ئەڵێ زۆر زۆر سوپاس هەشە ئەوەی تریانە ئێ ئەمەی تریان شتێکی ناشیرینە تۆ داوای تەلەفونەکەت کردووە ئەم تەلەفونە وەکو ژووری نووستنی مرۆڤ وایە وەکو ماڵەکەی وایە وەکو قاسەکەی وایە وانیە؟ هەموو شتێکی تایبەتی ئەوی تیا هیچ کەس مافی گەڕانی نیە بەناو جل و بەرگەکانی تۆیا ئێ ئەمە لە جل و بەرگ هەستیارترە هیچ کەس مافی گەڕانی نیە بەناو دەفتەری یاداشتەکانی تۆیا ئەمە پڕە لە. یاداشتی تۆ. لەبەر ئەوە هەر کەسێک داوای هەر شتێک ئەکات با ئەو شتە بکات کە لە مێشکی بەرامبەرەکایە. مەسەلەن بەرامبەرەکەت بە تۆی وتوە بێزەحمەت من تەلەفونێک ئەکەم بە موبایلەکەت. لای تۆ ئەو بەس تەلەفونێک ئەکا. ئەبێ ڕاستگۆ بێ بەس ئەو تەلەفونە بکا کە لە مێشکی تۆیا هەیە. بە چیشا بزانین چ شتێک خراپە؟ یانی هەر کەسێک هەر search ێکی کرد و ترسا تۆ پێی بزانی ئیتر ئەوە ئیشە خراپە. تەبعەن ئەوە پێناسەیەکی گەورەی پێغەمبەرە درودی خوا لەسەر بێ بۆ خراپە. زۆر زۆر مهمە زۆر یانی لە حەقە لە هەموو شوێنێکی دنیایا ئەمە بنووسرێ. ئەڵێ تاوان بریتیە لەو شتەی کە لە دڵی خۆتایە حەز ناکەی کەس پێت بزانێ. چاکە حەزەکەی هەموو کەس بیزانێ وایە؟ بەڵام تاوان. بەس من غەڵەت چیە غەڵەت تاوان هەڵە هەموو شتێکی ئەوەیە کە چونکە عەیبارە بی ناشیرینە بی پێی حەز ناکەی بەرامبەرەکەت بزانێ کە تۆ چی ئەکەی هەر شتێک شارتەوە لە بەرامبەرەکەت جۆرێک لە جۆرەکان خراپە ئێ تۆ بزانیت کە ئەو سەیری ڕەسمێک دەکات تۆ پێ ناخۆشە بێ بۆیە لێ دەشارێتەوە یا فرسەت دەهێنێ یا تا ئەچێتە مەتبەخەکەو یەتەوە با یەکسەر سەیرێکی کەم بزانم چی لە بابەتەکانیەتی بۆیە لەوەشا هەر قەناعەت بەوە بکەین کە زۆر شتی خەڵک بەکار نێنین بۆی عەیبار نەبین یانی من لەم شوێنە ساحەیەکی فراوانە بە ئیسراحەت دەتوانم بجوڵێم ڕعایەتی هیچ شتێ ناکەم حوڕم زۆر خۆشە بەس دەچمە ناو ئەوە مەجبورم لەمە خۆم پارێزم لەوە خۆم پارێ عادەتەن بەکارهێنانی شتی خەڵک ئەتخاتە شوێنێکەوە کە زۆر سنووردار دەکات تۆ شتی خۆت ئەشکێ ناشکێ ئەیفەوتێنی وایە؟ هەرچیەکی لێکە هی خۆتە ئەگەر شتی خەڵک بوو. ئەبێ زیاتر ئاگادار ئەبێ زۆر زۆر ئاگادار بێ وەکو وابێ بەناو. وایە ئۆتۆمبێلەکەی خۆت بەکارئەهێنی هیچ کێشەیەکت نییە گرفتێکت نییە بەس کە ئۆتۆمبێلی کەسێکی تر بەکارئەهێنی ئەڵێی تازە فێری شۆفێری بۆ هەموو شتێک وایە بۆ هەموو جا ئەمە گەر گوێی باتێ وایە ئەگەر گوێی ناتێ نەفەری وایە ئەڵێ بابە هیچی پێ نەیاوە. جا من. بیڵێ تاسە. ئا هیچم پێ نەیاوە خۆ هی خۆم نییە خۆ هی فڵان کەسە ئەوە ئیتر زۆر زۆر خراپە. زۆر باشە من پێم خۆشە لەوەیانە بچمە لایەنێکی ترەوە. ئەکرێ هەنێ جار ئێمە خۆمان وامان کردبێ کە تایبەتمەندی ژیانی خۆمان نەپارێزین بۆی کەسانی تریش بتوانن بە ئاسانی دەستی بۆ بەرن بەتایبەتی کە ئێستا social media هەیە من هەستەکەم وای لێ هاتووە هەموو ژیانی تایبەتی کەسەکان لە social media یا نمایش ئەکرێت هەندێ جار هەیە لەوەی کە هەندێک بابەت هەیە کە هیچ پێویست ناکا من کەسانی دیکە بیزانێ بەڵام من خۆم یەم بڵاوی ئەکەمەوە نمایشی ئەکەم کەواتە من خۆم تایبەتمەندی خۆمم نەپاراستوە بۆچی کەسی بەرامبەر بێ تایبەتمەندی من بپارێزێت. زۆر تێبینێکی جوانە زۆر زۆر یەعنی بە فعلەن جاری وایە پێچەوانە بووەتەوە ئێستا نەفەرەکە بەشێک لە کەرامەت و شەخسیەتی خستۆتە social media وە بەلایوە ئیعتیادیە 2000 comment ی ناشرینی بۆ ئەنوسرێ کەچی ئەگەر چاکەتەکەی بەرن ئەگەر سەعاتەکەی دەستی بەرن هاواری لێ بەرزەبێتەوە. ڕێک ڕێک پێچەوانەیە بە عەکسەوە هەرچی شتت هەیە بڕواتە دەرەوە بەس بەشێک لە تایبەتمەندیە شەخسیەکانی خۆت چی ئەخۆی چۆن ئەخەوی چۆن هەڵسوکەوت ئەکەی چۆن خۆت ئەگۆڕی چۆن قسە ئەکەی چۆن لەگەڵ دایکتا ئەخر قسەکردنی کچێک لەگەڵ دایکی کوڕێک لەگەڵ باوکی هاودوو هاوسەر لەگەڵ یەکا ئەمە زۆر زۆر تایبەتمەندیە باشە ماڵ بۆ پەنجەرەی هەیە بۆ دەرگای هەیە. چونکە ئەمە ماڵە، هەموو ئەو شتەی کە لێرە ئەگوزەرێ ئەبێ لەو دیو پەنجەرەکەوە کەس نەیبینێ. تایبەتمەندی خۆی هەیە. بەڵێ. نەک پەنجەرە و دەرگا، لە کوردەوارییا حەوشەشمان هەیە. مەسافەیەکی حوڕیەت لەویا بەجێ هێڵرێ و دوایی حەوشەش و دەرگای حەوشەشت هەیە. کەواتە تۆ بۆ ئەوەی بێیتە ناو نهێنی خێزانێکەوە، بێتە ناو تایبەتمەندی خێزانێکەوە، پێویستە دەرگایەک ببڕی، پێویستە مەدخەلێک تەقە لێ بەی، وانییە؟ ئەمجا هەر لە کورد لە کۆمەڵگای خۆمانا ژووری میوان هەیە، هەر ئەتێنن لەوێ دادەنێن. بە سێ چوار مەرحەلە ئەمجا تۆ بۆت نییە بچیتە ژووری خۆ گۆڕینی نەفەرەکە کەچی وا هەیە ژووری خۆ گۆڕینەکەی خۆی پیشانە ئێمە بە هەموو مرۆ خەڵک ئەڵێ ئەڵێ من هیچ تایبەتمەندیەکم نییە هیچ سنوورێک نییە بۆ من چۆن دێیتە ناو شەخسیەتی منەوە وەرە ناو شەخسیەتی منەوە بەڵام لە عەقڵی ئەم مرۆڤەیە خەلەلەکە بریتیە لە چی وەکو وتم ئەمەی کەوا پێویستە هیچ بەشەرێک نەیزانێ عەرزی کردووە بۆ خەڵک ئەم شتەی تر کە ئاساییە وتمان ئەگەر جاروبار خەڵکیش بیبا و بیهێنێتەوە ئاساییە لەسەر ئەمە تەماشاکەی کێشە دروست ئەکا بۆیە هەندێ جار جار لە ڕووی social media و لە ڕووەکەی تریشەوە هەر خۆمانین یانی جاری وا هەیە نەفەرێک خۆی ئەو دەرگا ئەکاتەوە بە چی ئەیکاتەوە بە هاوڕێکانی خۆی لەبەرئەوەی حەزی لەوەیە بە هاوڕێکانی ئەڵێ وەڵاهی من شتێکم هەیە بۆ نایەی ئەم موناسەبەیە لەبەری کەی بۆ بۆ ئەوەی موناسەبەی دوای ئەو ئەمیش شتێکی ئەو خۆی دەرگا ئەکاتەوە لە کاتێکا وەکو وتمان زەرور نیە دە جانتای هەیە عەفوم کەن زۆر جار شتی ئافرەتەکانمان زیاتر بەکار هێنا بۆ پیاویش هەر وایە فەرق ناکات یانی دە شتی هەیە کە هی خۆیەتی بەرامبەرەکەشی هەر ئەوەنەی هەیە و کەمتر ئێ بەسە یانی بۆ قەناعەت ناکەی تۆ بەم دە شتە جوان نەبی بەم دە شتە دەرنەکەوێ کە. تەنسیق لە شتەکان تا هەیە بە دوانزەش هەر دەرناکەوێ. لەبەرئەوە بەڕاستی ئەو قسەیە زۆر جوان بوو زۆر لە جێگەی خۆیەتی. خۆزگە عەقڵێتی تاکی کوردی هەمووی با بە عمومی قسە نەکەین بەڵام هەموومان لەو ئاستەیا بووینایە کە ئاستی نهێنیەکانمان بزانیان نهێنی وا هەیە بەس خۆت ئەبێ بیزانی تایبەتمەندی وا هەیە نە باوک و نە دایک نە خوشک نە برا تایبەتمەندی تۆیە هیچ کەس بۆی نییە تایبەتمەندی تری هەیە بەس لە بەینی خۆت و دایکتایە یان لە بەینی خۆت و باوکتایە خوشکەکەت نابێ ئەو تایبەتمەندە یا بیزانێ یا بەکاری بهێنێ تایبەتمەندی وا هەیە هی خێزانە بە عام بەڵام ها کە دانیشن لەسەر سفرە ئەڵێ ئەم شتە هی ئەم خێزانەیە نابێ کەس بیباتە دەرەوە نابێ کەس بیزانێ مناڵەکەش ئەیزانێ دایکیش ئەیزانێ باوکیش ئەیزانێ هەندێ شت هەیە ئاسایە بچێتە حەوشە یانی درەو دراوسێکەش گوێیان لێ بێ کە لە حەوشە باسی ئەکەن و ئەیبین هەر ئاساییە بۆ چونکە ئەمە ڕوخسەتی هەیە ئیجازەی ئەوەی هەیە بچێتە دەرەوە هەندێ شتیشمان هەیە دەرەی دەرەوەیە بۆ هەموو مرۆڤ ئێستا من کە هاتووم بۆ ئێرە بەو جادانەیە هاتووم و خەڵک بینیومی وایە شت ئەم شتانەی کە ئێستا من بەکارم هێناوە هەمووی ئەو شتە گشتیەیە کە هەموو کەس ئاساییە بیبینێ جا هەیە عەکسی ئەکاتەوە یەعنی هیچ شتێکی نییە عەقڵیەتی لە ئاستێکا نییە بزانێ کام شتە زۆر زۆر تایبەتمەندە چەند شت هەیە لە مێشکی خۆت یان چەند شتی تایبەتی خۆتت هەیە دەیان ڕۆژ شەو و ڕۆژ ئەیهێنی هێشتا بیرەکەیتەوە بە کێی بڵێم بە کێی نەڵێم بە دایکم بڵێم بە خوشکەکەم بڵێم پیشانی بەم بیبینە نامەیەکت بۆ هاتووە شتێکت بۆ هاتووە بۆ چونکە هەستەکەی فەقەت هی خۆتە ئەبێ زۆر بیرکەیتەوە لەوەی ئایا سنووری خۆت تێبەڕێنێ بۆ خوشکەکەشت یان نا ئێ ئەمە لە کوێ و ئەمە لە کوێ کە خەریکە وای لێیە بەشێکی ئەم کۆمەڵگای خۆمان ئەو شتانەی کە زۆر زۆر نهێنین و عەزێتی خەڵکیش ئەیەن عەزێتی خەڵکیش ئەیەن یعنی هیچ نهێنیەک و هیچ تایبەتمەندیەکی نەماوەتەوە ئەم کەسە من هەموو شتەکانی ئەزانم ئەزانم لە کوێ ئەخەوێ ئەزانم کەی هەڵەسێ لە کوێ نان ئەخوا ئەچێ بۆ کوێ. جا جگە لەوەش تەفسیر بۆ تۆ دروست ئەکات ئێستا من تۆ وا ئەبینم هەر گومانێکی کەو پێ بەرم من مرۆڤێکی خراپم تۆم هەر وا بینیوە بەس ئەگەر خۆت دەرگا بۆ من بکەیتەوە دوو سێ شتی پیشانی من بەیت کە تەفسیری کەو بۆم بڵێم ئەوە بۆیە وا ئەکا کەواتە وایە ئا ئەمەی پیشانی خەڵک گا کەواتە ئەبێ ئەمە چۆن بێت ئەمە لە بەردەمی کامیرەیا ئاوایە ئەبێ بە تەنهایی چۆن بێت وایە ئەو کاتە خەڵکیش تووشی گومان ئەکات خەڵکیش تووشی ئەوە ئەکات کە خراپ بڕوانن بۆ مرۆڤەکانی تر بۆیە لە ئەدیانەکان هەر هەموویانە لە سیستەمە ئەخلاقیە جیهانیەکەی کە ئیسە پیادە ئەکرێت لە پەروەردەی خوێندنە کە ئێستا لە پۆلی یەکی سەرەتاییەوە کارامەیی و لێهاتوویەکان هاتووە بڕگەیەکی باسی ئەم تایبەتمەندییە کە هەمووی ئێمەیە. بەڵێ ئەبێ ئەبێ هەموو کولتووری کۆمەڵگاکە کە ئەبێ بگەڕێینەوە بۆ ئەوەی کە چی تایبەتمەندی ئێمەیە بیپارێزین بەڵێ. پارێزگاری لێ بکەین ڕێگە نەیین بە کەس بێتە ناو ئەوە جاری وا هەیە هەزار مەتر لە وڵاتەکەمان خەڵک یەتە ناوە شەڕێکی گەورە لەسەری هەڵەگرسێت خاکێکە هەزار مەترە وایە؟ هی وایە جاری وایە ڕێگەمان ناوە خەڵک یەتە ناو شەخسیەتمانەوە، ناو کەسایەتیمانەوە، ناو ڕابردوومانەوە، ناو شتە تایبەتیەکانی خۆمانەوە. بۆ؟ چونکە من چوومەتە ناو ژیانی ئەوە. جا جاری واش هەیە لە بەینی مادی و مەعنەویایە تۆ کراسێک لە هاوڕێکە دەخوازی، پاسکیلەکەی لێ ئەخوازی، ماتۆڕەکەی لێ ئەخوازی، بەڵام ئەو دوایی یەت نهێنیەکت لێ ئەخوازێ. ئەمانە جاری وا هەیە ڕوو ئەیا. یانی شتەکان بەرامبەر نین. بۆ نموونە سەعاتەکەی دەستیت وەرگرتووە جاری داهاتوو ئەویش بڵێ وەڵا سەعاتەکەی تۆم بەرێ نا سەعاتەکەت وەرگرتووە یەت داوای ئەوە لێکا ئەڵێ ئەوە لەگەڵ فڵان کەسا چیتان کرد ئەو ڕۆژە بۆ کوێ ڕۆشن تێکەڵکردنی هەموو شتەکان ئەها مادە بە مەعنەویات لەبەر ئەوە باشترین شت پاراستنی سنوورەکانە هەبوونی قەناعەتە پاراستنی شەخسیەتی خۆمانە ئیحراج نەکردنی خەڵکە ناچار نەبین شت وەرنەگرین خەڵکیش ڕووی لێناین زەروور بوو بەسەر چاو بەسەر سەر پێی ببەخشین زۆر ئاسایە بە بەرامبەرەکەش بڵێی زەروورم بەس ئەیبەخشم بە جەنابت بیبە ئیشەکەت کرد بیهێنەرەوە زۆر زۆر ئیعتیادیە شتیان بۆ هێنایتەوە سەیری کەیتەوە زانی وەکو هەیە پێی ناخۆشە عەلاگەکەت بە پێچراوی ئەداتەوە دەست بیکەیتەوە سەیری کەی. ئیتر لەوە چ عاجز بێ ئەڵێ بۆ چیم لێ کردووە ئێت من شتێک ماویتە تێ بە مەزبووتی نابێ سەیری کەم بزانم. وەی ئەگەر دوایی شتێکیشی بوو من گومان لە تۆ نەکەم بڵێم. گومان لە تۆ نەکەم لەم شتانە شەرم نەکەین سەهل بین لەوەی ئەگەر زەروور بوو بە دەمیەوە بین بۆ خۆمان زۆر سنوور پارێز بین هەوڵ بین شتی خەڵک بەکار نەیەنین بۆ خۆمان بەس بۆ بەخشندەیی کە بەرامبەرەکەمان کردی زەروور بێ شتمان هێنا بە کاتی خۆی بە بڕی خۆی بیهێنین بۆی بەرینەوە شتیان لێ بردین بەرامبەرەکەش بیرخەینەوە بۆ ئەوەی وەکو قانعی ڕەحمەتی بە کابرا نەڵێن بە دەردی خۆو بێ بە قوزەڵقورتت بێ چونکە لە دڵەوە پێی ناخۆش بوو. دەستت خۆش بێت مامۆستا گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ بەشداری کردنت زۆر زۆر خۆشحاڵ بووین. سوپاس.